که اصلا بتوانه در چارچوه او شروح الله معرکه در بخوی گفتمانی خوی هبه، بخوی تأثیری خوی هبه، بخوی لو اختلافاتانه استفاده بکه. در نه اگر اپوزیشنه چه فعال هبایه، اپوزیشنه که بایه که بیتوانی بایه، لو جرو چشه ده او جر استفاده بکه، او جرو چشه بخوی حدود سنوری گفتمانی که، حدود سنوری ای قضایی که، حدود سنوری سیاسی که، به دستی خودی و کسانی که چشه که دکن، فقط تعیین ندکرا اپوزیشنش اوی داد دستی ده بو اوان ده بو محده محاسباتی خوان ده اوی به نظر بگره. منتها یک نفعی اوی اوهی که وقتی چی که اما لولایتی فقیه یعنی لحاکمیتی فقیه برو حاکمیتی مطلقی فقیه در روین که یعنی تواوی ای اشتکانی که در پیش ده هبو او دو بره چیانه اوانا چه لنظر قضایی و چه لنظر قانون گذاری و چه لنظر اجرایی و الان که کلام باش اجرایی مورد نظره اوانا لبین ده چند دین تجیر و حاکمیتی مطلقی فقه و یکشته یک اوه یکه اوشتانه هتایسته حرک و جنبشی سبز دیگود یعنی اوانا تماما لبین دچن یعنی امکانی نیه که هیچ استراتژی چی سیاسی لو نقطه بولاو دابندره که هدفی او استراتژی سیاسی عبور لجمهوری اسلامی نبه نیری نه قانون اساسی که نه ایدئولوژی که نه ارزشکانی که انقلاب اسلامی دگل خویه ناو او رژیم همیشه ادعای مالکیتی و ارزشانه دکه او ارزشانه باو پروسی که الان ده حالی تکامل ده تواوان ریشه انده دراو یک رگا با اپوزیسیان ده بینته او رگایش اوه که ده بیه لجمهوری اسلامی عبور بکن. بله که حسام وگ دوائین پرسیار کاتی برنامه بداخ وزور نماو وقت دوین پرسیار لجناب هر وقت دزانین زور جرب بو معنوی د صلات بو ونه سردمانک د صلات را به محمدی خاتمی بو اویکه د صلات را بگریو هندګ به قول اخوان اصلاحات یان بر اوبر بو د صلات بکره بلم او اصلاحات اصلاحات نه بو که خلق دی وشتو خلق چاوروانی لکردو دیتمان که زور کاری هلو کاری به قازانجی رژیم کرا بلان به قازانجی خلق شته کی وانه کرا لسره تاکانی کومار اسلامی و انقلاب اسلامی و اگه بین و بازرگان بنی صدر منتظری رفسنجانی خاتمی و احمدی نژاد استا ورده ورده اوانه بردوام ولان راون یعنی کاتی که زانی وانه قدرت یک دگرن دانوی قدرت یک بگرن للاین ولایتی فقیه للاین او کسانی که بریاردارانی سرکی او نظامن ورده ورده ترت کراون ولان راون آیا پیدوابه او ولانانی او ترت کردنی ورده ورده احمدی نژادیش هلو چوارچی وی دایا ولا کوتایی دا پیم باشه باسی که کر لسر او بکی که آیا او بودجه که بو ایران پسند کراون لان مجلس و ولام داری دوخی آبوری استای ایران دبه دو پرسیال لراستی دا بلام کرد چون که کاتی برنامه زور کم ماو و لطفا شوی وی که على اساس قرابه سخصنی احمدی نژاد وکو اوانی تربه من معتقد بونیم که به اسلام سیناریو یک بیه که وکو سیناریو کانی تربه چه لبرای که بوچی لبرای که جمهوری اسلامی وکو حاکمیتی که سیاسی دوره های متفاوتی به جیانی سیاسی خوی سیفر کردوه و طبیعتا لخر یک لن دورانا به اصلاح طبیعتی خاصی خوی هبو یعنی الزاماتی خاصی خوی هبو شرایطی خاصی خوی هبو که من تیمو به ام قناری که اسم اجتیده قناری احمدی نژادی تقابلی احمدی نژاد و خامنه‌ای کاملا متفاوته لگل قناغه کنید لبر چی؟ لبر وی که لقناغه کنید که ایمن نگیشتوین او بحثش که پروفسور ولی مطرح یکا بحثی او که حاکمیت تکلیفی خوی لگل جامعه لگل مشروعیت خلقیه به اصلاح یک سره کاتو یست قناغه که جیاواز لجیان جمهوری اسلامی با اون معنی که یما نیم لعرسه که سیستمی جمهوری اسلامی خریکی بازسازی مشروعیتی خوی به خریکی بازسازی ارزشکانی خوی به خریکی رفورمی سیاسی به و معنی اینه که بشیوی لشیوکان نوعی کتر یعنی شکل کتر لجمهوری اسلامی بین تکایی و که بتوانی مقبولیتی خلقی پیاکا من احساس کم که یکی لأساسی ترین جاوازی کانی هم سردمه لگل سردمه کانی پیشوه که
لێرە حاکمیەت لە جمهوری اسلامی کاملاً جیاواز بووە لە خەڵك و هەر سناریۆیەك و هەر مەسەلەیەك کە بێتە ئاراوە و هەر شتێک لەم بینەدا ڕووبدا ئەوەیە کە کاملاً ئەبێتە باعیسی ئەوەی کە ئەو شکافە و ئەو بێسڵاح کێشەیە کە لە نێوان حاکمیەتی مردوومە هەچۆتە پێش گەورەتر بێتەوە. کەواتە ئێمە ناتوانین بەم فەرزە و چاوی لێ بکەین کە ئەمانە هەروواکە ئەوانیان خستە لاوە خەزینەکانی وابوو ئەمیشە خەنە لاوە خەزینەکانی ئاوابێ. من مۆتەقد بوونی کاملان مۆتەقد بووم کە ئەمە سەرەتایەکی زۆر جددیە بۆی کە بە تەواوی هەروواکە ئیشارەکرا مەسەلەی گفتمانی جمهوری ئیسلامی لە هیچ شێوەیەکی بە هیچ مەعنایەکی ئیتر نەتوانێت مەقبولیەتێکی بێ یا بتوانێت شەرعیەتی دروستکاییان بتوانێت ئەساسەن بێتە ڕاحکارێ بوو گرووهێکی سیاسی کە لەو ڕێگەڵ لەگەڵ لەناوخۆی جمهوری ئیسلامی بێسڵاح خەریک فعالیەتی بەنسبەتی قسمەتی دوومی ساڵەکەتە ئەوەی بودجێ هێرانوانە مەسەلەی بوحرانێکی ئیقتصادی کە لە ئێرانە هەیە هەرچەند خودی مەقاماتی جمهوری ئیسلامی ئێران ئیشارە بەوە کەن کە لە ئێرانە مەسەلەی بوحرانی ئیقتصادیان ئەو گەمارەی ئیقتصادیانە کە ڕووبەڕووی ئێران بۆتۆ تاثیریان چاوین لەسەر ئێراندا نەناوە و ناتوانێت دایبنێ. بەڵام ئەمە تەنیا شعارێکە لە واقعیەتی ئەمەلاوەیە کە ئێران دوچاری بوحرانێکی ئەمیقی ئیقتصادیە و ئەم بوحران ئەمیقی ئیقتصادیە نەتیجە لەو فشارە بینبەلیانە گرێ، نەتیجە لەو فشارە ناوخۆیانە گرێ و هەروەها کە لە بەحسەکانیشە باسی لەسەر کراوە ئەوەی کە ئێرانێک ئیمڕۆحمانە لە عرسی ئیقتصادیە زۆر متفاوتە لە عرسێکە بۆ نمونە لە سەردەمی خاتەمیا بوو. بە هیچ شێوەیەك نەیتوانی ئەو بەرنامانی کە بێسڵا دەوڵەتی ئەحمەدینەژاد چل دۆرەی خەبڵەیە چل دۆرەی ئێستا جێبەجێ بکات. ئەگەر مەسەلەکە کورت بکەمەوە سوان ماوە بڵێن کە بە واستەی ئەو کێشانی کە خودی سیستمی جمهوری ئیسلامی هەیەتی لەگەڵ ئیقتصادی جیهانیە، بە واستەی ئەو کێشانی خودی ئیقتصادی ئێران هەیەتی و نیازە هەر ئەساسی هەیە بە سەرمایە گوزاری و بێسڵا گەرچوون لەو هەموو خەرجانەی کە لە عرسەی عمومی ئەمەتە بێسڵا خەرجیەکە ئەم بودجانە و هەر چەشنە سیاسەتی ئیقتصادی بێکرانەوە بەرەو دەروازەی جیهانی ناتوانێت کارساز بێ و قاعدەتەن هەر ئەم ئیقتصادە بەرەو پاشەوە با و ناتوانێت بە ئەنجامی بگەینێ. بەڵێ، زۆر سپاس بەڕێز کاک حیسامی دەستپیش بۆ بەشداری جنابت لەو بەرنامێدا. کاک عەباسی وەلی، وەک دوایین پرسیار لە بەڕێستان، ڕای جنابت لەو پەیوەندیدا چێ و پێت وایە کۆتایی ئەو کێشانە بەرەو کوێ دەچێ؟ و وەک دواپرسی، بەڵام زۆر زۆر کورد، چونکە کاتی بەرنامە زۆر زۆر کەم ماوە، لە مەربوط جێی پەسەندکراوی 508,000 میلیارد تمەنی ساڵی 1390 هەتاوی پێدوایە وەڵامدەری ئەو دۆخە ئابووری ئێستا دەبێ بەو پێی کە بە پێی نرخی نەوتیش ئەو بودجێدانراوە؟ نەخێر، بە باوەڕی من ئەو بودجەیە ناتوانێت جوابی ئەو قەیرانەی ئیقتصادی و نیازمەندەکان و پێویستەکانی و قەیران ئیقتصادی بکات. بەڵی باشترێکی لێرەدا ئیشارە بکەم، ئەویش ئەوەیە کە ئەمە لە ئێرانە، لە چوارچێوەی ئەو ڕۆی ئێرانێدا ئەلان تەقریبەن دە و چوار ساڵە دێ بە تایبەتی ئەلانەکە کە و قەیرانە کە هیشتۆتە نقطەی زۆر حەساسی خۆی دە و چوارچێوەیدا ئەمە لە ئێرانێ معیاری عیلمی ئیقتیسادیمان نێ کە بتوانین بڵێین کە ئایا ئەو بودجەیە کەفافی کارەکەی دەکات، دەتوانێت جوابگوی ئەو نیازمەندەکان و ویستەکانی ئیشتەکانی ئێرانی بێ ئیقتصادی ئێران، چون ئەمە هیچ معیارێکمان ئیقتصادی ئێرانی ئاوا وێران بووکە، یعنی بەو شێوەی کە ئەن حکوومەتی ئەحمەدی نەژادیدا ئیدارەی دەکەن عینەن وەکو دیواخانی ئاغاکانی قەدیمە، ئەوەی بە جد دەڵم عینەن وەکو ماڵبەتێکی فێودالیە بەو معنایکە لەلایەکەوە ئەوە دەشتەکانی یعنی ئەو دەرامەدی دێتە ژوورە دەرامەدی نەفتی لەلایش دیکە و خەرج دەشکن، نە بەرنامە هەیە، نە محاسبە هەیە، نە ئامار هەیە، نە هیچ شتێکی کە تۆ بتوانی هیچ معیاری ئیبتدایی عیلمی ئیقتیسادی ئەو ڕۆی پێ یعنی لەسەر پیادە بکەی و شی و تەحلیلی بکەی و وجودی نێ. ئەوە
امن بخوم دگل بزرگتر ل او دوست ها کارکانی ای اکونومیستی خوم اقتصاددانی خوم اوان به ما که اصلا به هیچ عنوانی که تو نتوانی هیچ تئوریک هیچ معیارک هیچ محاسبه چه علمی به عمل کردی اقتصادی ایران اپلای کنی چون اصلا هیچ یعنی نرز نرخی بیکار همو درویه نرخی بهره همو درویه نرخی آمارک او آمارانه که دیدن توا ساخته جه یا نایدن الان چند ساله لچر بواری ای گوره اقتصادی ده هیچ آمار نبو به کسی نده خودی فقیه کتویتی که آمارکان مدن لبر و که کس نزانه او یک دومی جوهی که او قیرانه برو چو دار او حکومتا زورتر و زورتر سنترالایز ده بیو زورتر و زورتر ده سلاته که دو بلوچی قدرتی بینی پاسدارانو بشگل روحانیتو که دورو بری ولایت فقین یعنی اگه ما پی بلین بلوکی قدرتی ای نظامی عبوری امنیتی که ولایتی فقیه اوی رپرزنت نرایتی دکه اوی دوی دا زورتر و زورتر کنترولکه تشدید دبه ولی اوی یک بری لایچ دکشی اوی که هرچی برو او تمرکزی دروین او رژیمه لداخلی خوی دا شکننده تر دبه اوی شکننده تر دبه او با معنی که امکانات بو اپوزیسیونی فعال به دیجی او رژیمی زورتر دبه به شرطی چی که استفاده ای فعالی لیب که الان که وقتی ایوی هاتو که اپوزیشنی که متحد لوز ای استفاده که او رژیمه برو اوی درواک لناوره چو خوی ده زورتر و زورتر شکنن دبه بله زور سپاس برای اسکاک عباسی ولی بو بشداری جنابشن لو برنامه یا کاتی برنامه من توابوز گلک سپاس بو جنابه زور ممنون زور سپاس دنگو سپاس بو بینرانتن بلای بینرانی خوشویست بمشوی گیشتین کوتایی برنامه امشوی او دیوی روداوکان اوی بیستانو بینیتان او دیوی او روداوانه بو بزانین او دیوی روداوکان لراستی دا برو چو منده بن تا برنامه کی دیکا مالاوه